کان داواکارن مامەڵەیەکی باشتر و جیاوازتر لەگەڵ هێزەکانی پێشمەرگەدا بکرێت بە پێویستیشی دەزانن حکومەتی عێراق و حکومەتی هەرێم هەوڵەکانیان بخەنە گەڕ بۆ بەرزکردنەوەی زیاتی ئاستی ژیان و گوزرانی پێشمەرگا کە لە ئاستی قوربانیەکان دابێت بۆ پێی هێزەکانی پێشمەرگا ڕۆژانە گەورەترین نەبەردی و قارەمانێتی دژی دڕندەترین دوژمن تۆمار دەکەن و شەهید و قوربانی دەبەخشن بۆ پارێزگاریکردن لە خاکی پیرۆزی کوردستان و سەقامگیری و ئارامی و ئاشتی لە جیهان. دواکەوتن و کەمی مووچە و دابینەکردنی ژیانێکی شایستە بۆ پێشمەرگا کەرکوچەکانی نیگەران کردووە. بەو پێی ئەوەی پێشمەرگا وەک تاکە هێزی ڕاستەقینە بۆ گەل و خاک دەیکات هیچ هێزێک تا ئێستا نەیکردووە و ناشیکات بۆیە داوا لە حکومەتی هەرێم و عێراق دەکەن ژیان و گوزەرانی پێشمەرگا باش بکەن و لە ئاستدا و قوربانیدانەیان کەم تەرخەم نەبن. پێشمەرگا ئیرادەی زۆر بەهێزا، هەمیشە لە سەنگەری پۆڵاییناایە. داوا لە حکومەت دەکەین باروگوزەرانی پێشمەرگا باش بکەن، هەر بکرێ مانگانە معاشەکەیان بدەنیا، دۆم ژیانیان خۆشکەن، کە سوکاری شەیدان بەسەرکەنەوە، برینداریەکان بەسەرکەونەوە، بریندارانەی پێویستیان بە عیلاجە لە دەرەوە، هاوکاریان بکەن ببرێنە دەرەوە. پێشمەرگا ڕاتبی زیاد بکرێ، پێشمەرگای ساگا خوێنی خۆی بەخشیە بۆ کەرکووک، لە هەر چی شوێنێ بێ پێشمەرگا ئامادەیە گوزارانی حال و گوزارانی خۆش بێ، ڕاتبی وەکو ڕاتب جێش عێراقی بێ، حال و گوزارانی خۆش بێ، پێشمەرگای چی گەرەگە وی گەرەگە. پێشمەرگا ئەو فەڕی مەخزوورە، ئەو خەڵکە ماوە لەم کوردستانە بەوای پێشمەرگە ماوە، ئەو مەخزوری لەلای پێشمەرگە لەسەر لای کەس نییە. داوامان لە حکومەتی بەغاهەیە و لە حکومەتی هەرێمش هاوڕێی لە پێشمەرگە بدەنەوە و یارمەتیان بۆ زیاد کەن و زەویێت چی جامدەیان دەکرێتچین ئازادیان کەن. ئەم کەرکووکە پارێزە لە کورد، لە عەرەب، لە ترکمان، هەموو سنوورەکانی خۆمانی پاراستووە، هەمووی لە سایەی پێشمەرگەوەیە. ئێمە داواکەین لە حکومەت ژیانیان خۆش بێ، مووچەیان زیادکە، با ئەو مووچەیە با نەبێتە سێ مانگ، با بێتە مانگی جارێ، با هەموو مانگەیە پێش ئەوەی کە وەکو حکومەتی مەرکەزی بیدا بۆ حکومەتی مەرکەزی لە 28 مانگە مووچەی ئەدرێتێ بۆ پێشمەرگا، پێش حکومەتی مەرکەزی نایداتێ. فەرماندەیەکی هێزی پێشمەرگەش دەڵێت لە کاتێکدا پێشمەرگا بووەتە سیمبل و کوردستان و جیهان لە تیرۆر دەپارێزێت کەچی وەک پێویست ئاوڕێی لێنەدراوەتەوە، بۆیە کاتی ئەوە هاتووە وەزارەتی پێشمەرگا بە جدی بێتە سەرخەت و داوا و مافی ڕەوای پێشمەرگا جێبەجێ بکات و کەم و کورتەکانیان بۆ چارەسەر بکەن. خەڵک هەرچی دەستەکەوە لە سایەی پێشمەرگەوەیە ناکرێ پێشمەرگە مەعاشی ئەوەن دەبێ، مەعاشێکی زۆر کەم زۆر درەنگ دێ، بۆیە من نەک هەر مەسەلەی مووچە داواکارم، هەم پشتیوانی هاوڵاتیان بەڕەوازانم، هەم داواکاریشم لە وەزارەتی پێشمەرگە خطورە بۆ پێشمەرگە زیادکە، یعنی پێشمەرگەیە کە ژیانی لە خەتەرایە معقول نیە خطورەی نییە. چاو لەو مامۆستایە بکەین مووچەی یەک ساڵی خۆی تەبەڕۆکا بۆ پێشمەرگە، ئەی بۆچی حکومەت پارەی هەیە یا دەسی دەکەوێ یا ئیرادە هەرچیەکە پێش هەمووشتێت تەقسیم دەکا بۆ پێشمەرگە؟ چکو ئەگەر پێشمەرگە نەبێ، یانی نازانم حاڵاتەکە وای لێ هاتووە، تر ژیان نییە، کەواتە ئەبێ ئێمە ژیان و گوزەرانی پێشمەرگە چاک بکەین و خطورە بۆ پێشمەرگە ببەستین و فەرقی مووچەکان مەسەلەن ئێستا ئێمە هەتا نەک لە پێشمەرگە لە سەرەکانش فەرقی مووچەمان زۆر مشکل بێ، ئەوەی کە ڕوتبەکەی زۆر گەورەیە مەعاشەکەی زۆر زۆر زیادە، ئەوەی کە ڕوتبەکەی بچووکە مەعاشەکەی هیچ نییە، کە ئەوە مەمەشێکێکە لە ناعەدالەتیەکان. بۆیە حەق وەزارەتی پێشمەرگا حکومەتی هەرێمی کوردستان بە جددی لەم مەسەلەیە بێتە سەرخەت. هەرچەندە تا ئێستا پێشمەرگا لە سەنگەرەکاندایە و شەڕی دژ بە تیرۆرستان دەکات و خەمی پاراستنی گەل و خاکی خستۆتە پێشەر ئیمتیاز و ئەرکێکەوە، بەڵام وەک هاوڵاتیان و فەرماندەکانی پێشمەرگە تەئکیدیان لەسەر کردەوە دەبێت حکومەتی هەرێمش ژیان و گوزەرانێکی شایستە بۆ پێشمەرگە فەراهەم بکات، وەک چۆن پێشمەرگا ژیانی بۆ هەمووان فەراهەم کردووە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک.